نزیکەی زۆربەی هەر هەموو ئەم وێنانە لە کەشتی ئاسمانیەکاندا گیراون کە تەلسکۆبیان هەبووە، جا یا لە دەمی تێپەڕبوون بە بەردەم هەسارەکەدا گیراون، یان لە هاوکاتی خولگەگرتنی کەشتیەکەدا، یانیش لە دەمی نیشتنەوەی کەشتیەکەدا لەسەر هەسارەکە. وێنەی تیادایە لە شەستەکاندا گیراون و وێنەی لێوارەکانی هەسارەکانی زوحەل و بارام واتە مەریخ. لە ڕاستیدا ئەوەی من کردوومە سەرپەرشتیکردنی ژمارەیەکی زۆری ئەو وێنانە بوو، لە نێو سەدان هەزار وێنەی لەم شێوانەدا گەڕاوم، گەڕان بە شوێن وێنەی دەگمەندا، بە شوێن وێنەی پوختەییشدا گەڕاوم، ئارەزووی ئەو وێنانە دەکەم کە لە سەروو چاوەڕوانکردن و پێشبینیکردنەوە بن، شتێکی تریش کە کردوومە تێکەڵکردنی ژمارەیەک وێنەیە بۆ دروستکردنی وێنەیەکی ئاوێتەیی ڕوون. ئەمە وێنەی تەپوتۆزێکی فراوانە لەسەر هەسارەی بارام و لە نزیکەی 90 وێنەی درەنگانێکی حەفتاکان و سەرەتای هەشتاکاندا پێکهێنراوە. هەسارەی بارام تەنها هەسارەیەکە زانراو بێ ئەو جۆرە گەردەلوولی تەپوتۆزەی هەبێ. ئەم وێنەیەیان ئەوەیە لە هەموویان زیاتر شانازی پێوە دەکەم لە تەواوی پڕۆژەی بێوندا. دەتوانی یۆروپا ببینی کە یەکێکە لە مانگەکانی هەسارەی مشتەری گەورەترین هەسارەی سیستمی خۆر، ئەمەش پەڵەیەکی گەورەی سوورە دوو هێندەی گۆی زەوی گەورەیە و بەلانی کەم 300 ساڵە دەجوڵێت. یۆروپا یەکێکە لە شوێنە تەمومژاوییەکانی سیستمی خۆر، ئۆقیانووسێکی بە سەهۆڵ داپۆشراوە، سەهۆڵەکە زۆر ئەستوور نییە، لە بەشی خوارەوەی ئاوە، یەکێکە لەوانەی وای بیر لێ دەکرێتەوە ژیانی تیادا بێ. ئەمە مانگێکی تری هەسارەی موشتەرییە پێی دەگوترێت ئایۆ، گڕکانیترین شوێنە تا ئێستە بینرابێ لەلایەن مرۆڤەوە، بەردەوام چالاکە، هێندەی بزانین نزیکەی 200 گڕکانی تیادایە، ڕەنگەکەی گۆگردییە و ڕەنگی دروستی خۆیەتی. ناتوانیت وێنەیەکی خراپی زوحەل بگریت، وێنەیەکی زۆر باشی ئاوێتەبوونی کانزاییە، ناوی گۆردان، گۆردان گارکۆڤیچە، ئەم ئەڵقانە دەبینی کە زیاتر تاریکن، تاریکترن بە بەراورد لەگەڵ هەندێ وێنەی تردا، ئەمەش بەهۆی ئەوەوەیە کە خۆر لە خوار ئەڵقەکانیەوەیەتی، وەک ئەوە وایە جامی وێنەیەک ببینیت ئەگەر سەیری لا ڕووناکەکەی ئەڵقەکان بکەی. بەڕاستی ئەم وێنەیانم لا پەسەندە چونکە نەمان دەتوانی ئەم وێنەیە بگرین ئەگەر بۆ لێکۆڵینەوەیەکی تایبەت نەبوایە کە دەمێ ساڵە لە یۆنان کراوە. لەم وێنەیەدا تەپ و تۆز دەبینیت بەسەر دەریای ناوەڕاستەوە. لە بیابانی گەورەی ئافریکاوە دەتوانیت دووکەڵی سووتانی دارستانەکان ببینیت لە باشوورەوە هاتووە بۆ سەر دەریای ناوەڕاست. زۆر جار وا هەست دەکەم وەک ئەوەی لە یەکێک لەو گەشتانەدا بووبم.